ژینگە وەک بنەمایەکی سەرەکی ژیان و مانەوەی مرۆڤ و زیندەوەران، بەهۆی گوێپێنەدانی مرۆڤ و زاڵبوونی سیستەمی سەرمایەدارییەوە ڕۆژ بە ڕۆژ بەرەو وێرانبوون و لەناوچوون دەچێت. بە مەبەستی پاراستنی ژینگەش ڕێکخراوی سرووشتی کوردستان دوو پڕۆژەیاسای ئاڕاستەی پەڕلەمانی هەرێمی کوردستان کرد. کۆمەڵێک هۆکار بوونەتە پیسبوونی بەردەوامی سرووشت و ژینگەی کوردستان کە دواجار مرۆڤ خۆی باجەکەی دەدات، ئەوانیش زۆر بەکارهێنانی پلاستیک و نایلۆنە کە لە دوای بەکارهێنانی فڕێ دەدرێتەوە ناو ناخی زەوی و ژینگەکەی بەرەو وێرانبوون دەبات کە دواجار هاوڵاتیان باجەکەی دەدەن بە تووشبوونیان بە چەندین نەخۆشی درێژخایەن و مەترسیدار. بە مەبەستی سنووردارکردن و بەرهەمێنانی کەرەستە پلاستییەکان و ڕێکخستنەوەی کاری کارمەندانی خۆبەخش لە باشووری کوردستان، لە نووسینگەی پەڕلەمانی هەرێمی کوردستان لە شاری سلێمانی، ڕێکخراوی سرووشتی کوردستان دوو پڕۆژەیاسای ژینگەیی پێشکەش کرد تا پەڕلەمانتاران بیگەیەننە پەڕلەمان. سەروەر قەرەداغی هاوسەرۆکی ڕێکخراوی سرووشتی کوردستان لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا ئاماژەی بە فڕێدانی 7000 تۆن پاشماوە کرد لە ڕۆژێکدا، کە 35% ی ئەو پاشەڕۆیانە پاشەڕۆی پلاستیکین. وەکو ڕێکخراوی سرووشتی کوردستان ئێمە سەردانی نووسینگەی پەڕلەمانی سلێمانیمان کرد و لێرە دوو پڕۆژەیاسامان پێشکەش کرد، یەک لەو پڕۆژەیاسایانە پڕۆژەیاسای سنووردارکردنی و سنووردارکردنی بەرهەمێنان و هاوردەکردنی کەرەستە پلاستیکەکانە لە باشووری کوردستانە. دیارە ڕۆژانە 7000 تەن پاشماوە فڕێدرێتە ناو ژینگەوە کە 35% ی ئەو پاشەڕۆیانەی کە فڕێدرێتە ناو ژینگەوە پاشەڕۆی پلاستیکین. بۆیە ئێمە وەکو ڕێکخراوەکەمان بە پێویستمان زانی کە پڕۆژەیەکی تایبەت یان یاسایەکی تایبەت هەبێ بۆ سنووردارکردنی ئەمە. باسی لەوەش کرد کە لەو پڕۆژەیەدا گرنگی بە باج خستنە سەر کەرەستە پلاستییەکان دراوە لەلایەن وەزارەتەوە بۆ ناوخۆی هەرێمی کوردستان بە ڕێژەی 100%، هەروەها دانانی باج لەسەر ئەو کارگانەی کە لە ناوخۆدا کەرەستەی پلاستیکی بەرهەم دەهێنن بە ڕێژەی 75%. هەر لە پڕۆژەیاساکەدا باس لە قەدەغەی بەکارهێنانی هەموو جۆرە کیسێکی نایلۆن کراوە لە سەمونخانە و نانەواخانەکان و بەکارهێنانی تورەکەی خام لە بەرامبەردا، لەگەڵ قەدەغەکردنی مادە پلاستییەکان لە چێشتخانە و کافتریاکاندا و بەکارهێنانی کەرەستەی شووشە وەک جێگرەوە. هاوکات لە پڕۆژەیاساکەدا سزا بۆ سەرپێچیکاران دانراوە بە سزای مادی و زیندانیکردن لە مانگێک کەمتر نەبێ و لە ساڵێک زیاتر نەبێت، لەگەڵ غەرامەکردن لە 2 ملیۆن کەمتر نەبێت و لە 10 ملیۆنیش زیاتر نەبێت. وە هەروەها هاندانمان داناوە لەناو ئەم پڕۆژەیە بۆ ئەو کەسانەی کە بە خۆبەخشی لە باشووری کوردستانا ئیش ئەکەن، هەر خۆبەخشێک بە سەرکەوتووی بتوانێت ئەو کارە خۆبەخشیە یان ئەوەی کە لەناو یاساکە هاتووە جێبەجێ بکات ئەوا ئەبەخشرێت 100% لە کرێی پشکنین و چارەسەرکردن و نەشتەرگەری لە نەخۆشخانە و مەڵبەند و بنکە تەندروستیەکان و هەروەها بەخشینی 75% لە کرێی خوێندن لە زانکۆ و پەیمانگە حکومیەکان و هەروەها ساڵانە پێویست ئەکات کە زانکۆ و پەیمانگە ئەهلیەکانیش بتوانن کورسی تایبەت دابنێن بۆ ئەو کەسانی کە بە خۆبەخشی کارەکەن. جگە لە پڕۆژەی یەکەم، لەلایەن ڕێکخراوەکەوە پڕۆژەی کاری خۆبەخشیش پێشکەش بە پەڕلەمان کراوە، کە تیایدا داوای ڕێکخستنەوەی یاسای کاری خۆبەخشی و پاراستنی مافی خۆبەخشان دەکات، لە کۆتاییشدا ئاماژەیان بە پاڵپشتی و بە گرنگ ڕوانینی پڕۆژەکە لەلایەن فراکسیۆنە جیاوازەکانەوە کرد و ئەندام پەڕلەمانان بەڵێنی پشتگیری کردنی پڕۆژەکەیان داوە لە وەرزی یاساداناندا. ئەوان بە هەموو شێوازێک یانی پاڵپشتیان لە پڕۆژەکە کرد وەکو هەموو جارەکانی تر. وتیان پڕۆژەکە گرنگە و پڕۆژەکە پێویستە بۆ کوردستان و بە دڵنیایەوە پاڵپشتیان پاڵپشتی لە پڕۆژەکە ئەکەین، بەڵام ئەوان ئاماژەیان بەوەش کرد کە ئێستا وەرزی یاسادانان نییە، بۆ ئێمە چەند مانگێکی تر دوا ئەکەوێ، بەڵام لە دوای ئەو چەند مانگەی کە تێپەڕێت و وەرزی یاسادانانی پەڕلەمان دێتە پێشەوە، ئەوان واژۆی پێویستی بۆ کۆکەنەوە و پێشکەش بە سەرۆکایەتی پەڕلەمانی کوردستانی ئەکەن.